ئابوور یان ئابووری بریتیە لە بەرهەمێنان بە شینەوە یان گۆڕینەوە بەکاربردنی شومەك و ڕاژە لە ناوچەیەکی جوگرافیدا. لەم پێناسەیەدا شومەك و ڕاژە ڕادەدارن ئەو کارانەی لەسەریان دەکرێت بەرهەمێنان و بەشینەوە و گۆڕینەوە و بەکاربردنن لەلایەن بریکارانی جاجیاوە ئەنجام دەدرێت. بریکار دەتوانێت تاکە کەس بێ یان ڕێکخراو بێ یان کاسپێکی تایبەت بێ، تەنانەت دەتوانرێت حکومەتیش بێت. لە ڕابردوودا وا ئەزانرا تەنیا سەرچاوەگەلی سروشتی کار و سەرمایە سنووری ئابووری دیاری دەکەن. لەوەها ڕوانگەیەکدا تەکنەلۆژیاکە توانێت پرۆسەکان ئۆتۆماتیک و خێراتر بکاتەوە، ئەو بڕاپارەیەی کە بۆ بەڕێوەبردنی کارەکان خەرج دەکرێت دابشکێنرێت. نوێکاری بەرهەمگەلی نوێ و بازاڕی نوێ لە بەرچاو نەژیرا بوون. ئابووری هەر ناوچەیەک ئاکامی کۆمەڵەیەك پێواژۆی بەسراوە بە چاند مێژوو پەروەردە گەشەی تەکنەلۆژیەک ڕێکخراوێکی کۆمەڵایەتی پێکاتەی سیاسی و سیستمی سیاسی ناوچەکە. هەروەها جوگرافیا سەرچاوە سروشتیەکان و ژینگەناسیش هۆکارگەلێکی سەرەکین. کۆی ئەم هۆکارانە پێکهێنەری ئەو بەستێن و هەلومەرجەن کە ئابووری تێیدا کار دەکات. لە سەردەمی ئێستادا تەکنەلۆژیا زۆرترین ئەو پێناسە و چەمکە کۆنانەی گۆڕیوە کە لە ڕابردوودا هەن. ئێستا مرۆڤێک دەتوانێت بیرۆکەکانی خۆی وەکو سەرچاوەی سروشتی، وەکو داهات، وەکو گۆڕینەوە، وەکو فرۆشتن، وەکو مادە لە بازاڕدا بەکاربهێنرێت و مامەڵەی بازرگانی پێوە بکات. لە ڕابردوودا بیرۆکەی کەسەکان لە ناو چوارچێوەی ئابووریدا ئەژمار نەکرابوو.